سلطان لبتوم کاتدان باش هجغا فورم لستودیوی کراوی کردستان 24 لکوربندی ده توی خانوبره لگل تانین ام کوربنده با سپونسری میدیای کردستان 24 برای واچه تاولا دینی اما لنا کوربنده که تا چندین تور و گفتگوی گرنگ سبارت با ده توی خانوبره و سکتری خانوبره و نشتجابون لحره می کردستان دا با ایو بخینا رو و به تایبەت ئێستا سەکتەرێکی گرنگ هەیە سەکتەری نیشتەجێبوون کە کاریگەری هەیە لەسەر وەبەرهێنان کە وەکو زانین وەبەرهێنانیش بۆ خۆی گرنگیەکی گەورەی هەیە لە بوژانەوەی ئابووری هەرێمی کوردستاندا و ئەو پرۆژانەی کە دەستەی وەبەرهێنان مۆڵەتیان پێدەدات بەشێکیان لە سەکتەری نیشتەجێبووندان ئەمە پێویستیان بە ڕێخستنەوەیە پێویستیان بە چاودێریکردن هەیە بۆ هەموومانە ئێمە میوانداری بەڕێز سامان عەرەب برای اوبری گشتی و برهنانی هولر من کردو لستودی کراوی کردستان 24 لگل من بید برای سامانم کاتت باش سلاوت لبید اوی ازانیم که استا یکی اگل لعنه سرکی اکان و گرنگ اکانی که گروتین اکی داوتو با برهنان بو همو پروژهی که لو برهنان ده هست کتنی نشتجه بونا اما لدهاتوی حرمی کردستان دا چکاری گریه که به و چون توانه ببیت بجدار لبرای و پیشتون و گشت سندنی آبوری حرمی کردستان زور سپاس بنای خواهی گورو مهربان یار سکتری نیشتەجێبوون یەکێکە لەو سکتەرە گرنگانەی کە لە هەرێمی کوردستان زۆرترین مۆڵەتی وەبەرهێنان وەری گرتووە و زۆرترین سەرمایەگوزاری بە قیاس لەگەڵ تەواوی سکتەرەکانی تر نیشتەجێبوون پلەی یەکەمی وەرگرتووە حتما دوای ئازادکردنی هەرێمی کوردستان و ئازادکردنی عێراق زیاتر پرۆژە نیشتەجێبوونەکان ئەولەویەتی حکومەتی هەرێمی کوردستان بوو لەبەر ئەوەی زۆرترین گوندەکان خاپور کرابوون زۆرترین تاوان بەرامبەر پرۆژەکانی نیشتەجێبوون لە هەرێمی کوردستان بوون بۆیە حکومەتی هەرێمی کوردستان بە پێی یاسای ژمارە 4 ساڵی 2006 وەبەرهێنان دەستی کرد بە پێدانی مۆڵەتی وەبەرهێنان بەڕێز سامان ئەوەی ئێستا لە کەرتی نیشتەجێبووندا هەیە ئایا وەک پێویست توانراوە کاری تەواوی تێبکرێت و ئەوەی کە پێویستە لە هەولێردا بکرێت یاخود پێویستە کە پرۆژەکانی نیشتەجێبوون تا ماوەیەکی دیاریکراو وەک چۆن سەرۆک ئەنجومەنی وەزیران ڕایگرت ڕابگیرێت یاخود هۆکارەکەی چییە و لە داهاتوودا بێگومان ڕاگرتنی پرۆژەکانی نیشتەجێبوون بە پێی بڕیارێکی ئەنجومەنی وەزیران و خودی بەڕێز سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان بووە زیاتر ئاراستەکردنی وەبەرهێنەرانە بۆ سێکتەرەکانی تری وەبەرهێنان چونکە ئێمە بەڕاستی لە ماوەی ڕابردوو زۆرترین مۆڵەتی وەبەرهێنان لە سێکتەری نیشتەجێبوون دراوە بۆ ئەوەی ئێمە بتوانین ئاراستەی وەبەرهێنەران بۆ پرۆژەکانی کشتوکاڵی و گەشتیاری و پیشەسازی و سێکتەرەکانی تر کە خۆی لە 13 سێکتەر دەبینێتەوە زیاتر ئێمە ئیهتمام بەو سێکتەرانە بدەین و لە ماوەی ڕابردوو لە چار ساڵی ڕابردوو دەبینین زۆرترین مۆڵەتی وەبەرهێنان لە کەرتی پیشەسازی بووە لە سنووری پارێزگای هەولێر و دەتوانم بڵێم سەر ئاستی هەرێمی کوردستان بۆیە برەچەشنکردنی سەرچاوەکانی وەبەرهێنان لە هەرێمی کوردستان یەکێکە لەو هۆکارانە کە پرۆژەکانی نیشتەجێبوون ڕابگیرێت و پێداچوونەوە بە هەموو پرۆژەکان بکرێت لە ڕووی کوالیتی و لە ڕووی سەرپەرشتی کردنی پرۆژەکان بۆیە ئەو بڕیارە دەرچووە ئومێد دەکەین ئەو بڕیارە ببێتە بەشێک لە پێشوەچوون و زیاتر ئیهتمامدان بە کەرتەکانی تری وەبەرهێنان ئەوەی ئێستا هەیە لە نیشتەجێبوون ئێوە تا چەند سەرپەرشتیتان کردووە تا چەند چاودێری بازاڕەکانتان کردووە کە وەبەرهێن نتوانێت هەلەکە بقۆزێتەوە لە کاتێکا کە تۆمارکردنی پرۆژەی نیشتەجێبوون وەستاوە ئەمە نەبووە هۆی گرانبوونی یەکەکانی نیشتەجێبوون و ئەو یەکانەی لە پرۆژەکانی نیشتەجێبووندا هەیە بێگومان تایبەت بە سەرپەرشتیکردنی پرۆژەکانی وەبەرهێن ئێستا ئێمە بە هەمانجی لەگەڵ لایەنی پەیوەنددار و لەگەڵ سەندیکای ئەندازیارانی کوردستان سەرپەرشتی پرۆژەکانی وەبەرهێنان دەکرێت لە پێدانی لە ڕووی چاودێریکردنی پرۆژەکانی وەبەرهێنان و هەروەها بۆ ئەوەی بتوانین لە مەودوا زیاتر ئەو کەسانە سوودمەند بن لە یەکەکانی نیشتەجێبوون خەڵکی کەم دەرامەت و کرێنشین و زیاتریش بتوانین کە زۆرترین فرەسی هەلی کار لە بۆ کرێکاران بڕەخسێنین کە دەتوانین بڵێن لە سێکتەرەکانی دی بەدیلیان بدۆزینەوە سەرەڕای ئەوەش پرۆژەکانی نیشتەجێبوون لە ماوەی ڕابردوو دەتوانم بڵێم مۆڵەتێکی زۆر بە پرۆژەکان دراوە و کۆی یەکەکانی نیشتەجێبوون لە سەرتاسەری هەرێمی کوردستان خۆی بە 225 هەزار یەکەی نیشتەجێبوون دەبینێتەوە
كزياتر نيوي أو يكان لهريم كردستان لباريزغاي هوليرا وزياتر إيش أو حرزو طلبيك لهريم كردستان أو لفايتخت هريم كردستان هي تأثيرات هوا لسر أو إيما أو عند مولا تور بدين ولموجواش بيدا سنو بفيداني مولا تكامل بحشا بدل فتية زعن باسي وشكي سعيسا زين كيشكي لإراقا نك لهريم كردستان نرخي دولار بحشا أو إيك البانكي نواندية دريسا وسيدو بزارة بوهرسا دولار آية تاتشن إيوا داواتان كردو لبروجة كان اللي خاون يكا كان كبنرخي بانكي ناوندي هارا لا سود من دوان لا كريارا كان يادوار بقرن هيج بروشي كي هيج وبرهن يكي هيج خاون يكي يكي كا بيبت بونا خالا هاوات يعني وار بقرن بيقومان دواي برز دنوي نرخي دولار بوشي ويكا هبو اما بها ما هنجي لقل وزارتي داراي لقل انجمني وزيرا بنسراي فرمي نسرا من آرستا كردون كبكري همو پروژکان وبرهنا سودمند بن لو برياري حكومتي ناوان بلان خوت اندزان او شوا نا يا سايو ناركي كلا حكومتي ناوان برانبر بحكومتي هريم كردستان دكري نما تواني او پاره یا خود او بریاره لیرش دیه بزیه بسید اما للاین خو مانوا همه هنجی ما لگل و برین ران کردوا که دکری هاو کار بن و همه هنگ بن و بشه چی زوری شان سلا روی دریش کردن و ای قصده کن سلا اجمال کردن نرخی دولار بو سعره که بریاری لسر دراو بکره خلا موکو تمویلی مشاریعی نشتزیبون لحریم کردستان نتوان دراوه چون که بانقی ناوندی براستی بوشه و تعاملی لگر حکومتی هریم نکرد و که وکو پروژکانی تیری و برهنه رسولی ناوراس و باشوری عراق دیکه واتا تمیل کردینی مشروعکانی و برهنان در ری حکومتی ناوند و ریگری لکراوه لحریم کردستان که بخیر بحشا بدر فتح زام هندی پرسیاری کرتو خیرات لیب کم اویش سبارد با او شوازا و یا خود لی بینا سازی که سل جهان ده هی بشوازا که زور مدیر نکره هزی دستی ناو خو من هی بو ام شوازا بینا سازی یعنی یا خود پیس من بل کرسازان لدر آبیا لسرتای خاصة لبالخان برزکان لسرتا دا ایما نمان توانی بو او کارمدانا دروز بکره ملام خوشبختان لماوی رابردو و بپی بریاری چی دنا بی سروچ حکومتی هرمی کردستان که پیویست دا سطح هفته و پینزی کارمندانی خومن لپروژکان و برین خومالی بی ما فی و برین را سطح بیشتو پینز خلچی بیانی بینه استا زور بی او کمپانیا و بلین درانه که کار لپروژکان من دکن دتوانم بلین تا اصلی چی باش او زانیاری و او خبریان ورگرتوه که لموجوه دتوانین اعتمادیم بکین نسره و امید دکین لسالانی دهاتو او رجی سطا بیستو پینزش نمید تواوی کمپانیا و بلندرانی خو ما بتوان او کار انزام بدن و براستی جستا دبینین زور به هر زوری او پروژانه للان خلچی خو ما للان کارمندانی خو مالی و کارکان انزام دادن برای سامان آره برای بری گشتی و برای هنانی هولر لگل مانی سپاس با برستان بزر سپاس بزر سپاس بزر بلا برای زنگره مولای ایوا گفتی گو کم لگل برای سامان آره برای بری گشتی و برای هنانی هولر و که تایبت با کتی نشته جبون و خانو برای لحنی بکردستان با تایبت لا و برای هنان دا او پروژانی لا و برای هنان دا اکریت بشه کن لسکتر نشته جبونه سودوی کراوی کردستان لا کور بندی ده هانتی خانو برا لگل تانبه و گوی زیادر لگل کسانی بسپور و شاهده لو وارده اکنی سپاس